بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی کاروباری کۆمەڵایەتی کەرکووک ڕایگەیاند لیژنەیەکیان پێکهێناوە بۆ دووبارە پێداچوونەوە بۆ کەسانەی مووچەکانیان لە بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵایەتی براوە. ئەوەشی خستە ڕوودوای تەواوبوونی کاری لیژنەکەیان مووچەی ئەو کەسانەی شایستە نین دەبڕێت و دەدرێتە کەسانی شایستە و خاوەن پێداویستی تایبەت. ئێرە ماڵی ئاکۆ حوسێنی خاوەن پێداویستی تایبەتە. لە ماوەی ڕابردوودا ئاکۆ تەنها سەرچاوی بژێوی ژیانی مووچەکەی بوو کە لە بەڕێوەبەرایەتی چاودێری کۆمەڵاتیەوە پێی دەدرا، بەڵام لە ئێستادا بە بڕیارێک مووچەکەی بڕاوە و ماوەی چوار مانگە هیچ بڕەپارێکی وەرنەگرتووە. ئەم بڕیارە تەنها ئاکۆی نەگرتوێتەوە، چەندانی دیکەی هاوشێوەی ئەو بێبەش بوون و داواکاری بە خێوکەرانیشیان ئەوەیە مووچەکانیان چاک بکرێتەوە تاکو بتوانن سەر جەمخواست و داواکاریەکانیان بۆ جێبەجێ بکەن. چوار مانگە بڕاوە، هەر چین هەر لێن ئەمڕۆ نابەیانی ئەمڕۆ نابەیانی، ئەما هەمووی فەقیر و فەقارەت لەوێ کۆ بوویتەوەمی نوقستان وەک ئاکۆ هیچی پارەی نییە و نایدەنێ، نازان سەبەبەکەی چییە. جاری یەکەم چوینەوە وتیان بڕۆن چاچکەن، چاکمان کرد دیسا چوینەوە بۆ لایەن وتی دەڕۆژی کە وەرنەوە، دەڕۆژی کە چوینەوە هێشتا نەیاندا و ئەویش پێویستی بە پارەی و نوقستانە و ناتوانێت هیچ ئیش و کاسبی تر بکانەوە زێتر و حکومەتی بەغا ئەگەر بەهینی خۆی و پارەی بداتێ و زەلام هەیە تاسە من پارەمدا بەوتە لە ئێستاغا حەوت دەرەمدا بێ بۆ ئیسستنا کاگە و من خۆم ئەوسا هەیەتم حەوتدار دادارم هەیە بەس ئەمن ئەم ڕاتبە مەعیشەتی منالەکانمە، ئەلێ سیارە هەیە سیارەم نییە، ئەلێ مەسەلەن ئەوە ئەوەم نییە. من خۆم ئەگە کوڕەکەم شورتەیە کوڕەکەم عسکەرە ئەو باوکە فەقیرە چی بکە لە براکەوتێ مەعوقا؟ جومعە محەممەد بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی کاروباری کۆمەڵایەتیش ڕای دەگەیەنێت لە ئێستادا لیژنەیەکیان پێکهێناوە و دووبارە پێداچوونەوە بۆ ناوانە دەکەن کە مووچەکانیان بڕاوە و دەشڵێت لە دوای تەواوبوونی کاری لیژنەکە سەرجەم و کەسانێک کە خاوەن پێداویستی تایبەت یاخود شایستە نین مووچەکانیان دەبڕێت و بەسەر کەسانی شایستەدا دابش دەکرێت. چاو پێخشانێکی ترەکەین لەسەر وەزعەکەی وەزع خێزانی، ئەگەر مستحق بێ ئەوە دووارە بۆی ئەگەڕێنینەوە ڕاد بگەی، ئەگەر مستحقش نەبێ و قەناعەت نەبێ کەوا ئەمە پێویستی بەو پارەیە و خۆی حاڵی باشە، ئەوە قەتع بێ و ئەبێتر ینی ئەو ڕاتبە بدرێ بە هیچی تر هەژار. یعنی من لێرەوە داوا لە هاوڵاتیان هاوڵاتیان ئەکەم ئەوانی کەوا ئیمکانیتیان باشە پێویستیان بەو پارەیەێ پارەگە خۆی ئەوە نییە کەوا جێی تەماح بێ بە حقیقەت، یعنی حەزەکەم خۆیان بڵێن بابە من نامانەوێ با بدرێ بە فەقیرێتر حتاوەکو یەکێتتر مەشمول بێ بەو قرارە. ئاکۆ مچەکە چەندێکە بڕاوە؟ چوار مانگە؟ ئاکۆ حوسێن و چەندان دیکەی خاوەن پێداویستی تایبەت کاتێک دەچنە شوێنی وەرگرتنی مووچەکانیان لەوێ پێیان دەوترێ ئێوە مووچەکانتان بڕاوە، ئەویش بە بیانی و ئەوەی کە گوزەرانی ژیانیان باشە. ئێمە دەپرسین ئاخۆ ئاکۆ توانای ئەوەی هەیە کار بکات و بژێوی ژیانی دابین بکات؟ بۆیە داواکاری ئاکۆ و سەرجەم خاوەن پێداویستی تایبەت ئەوەیە کە مووچەکانیان چاک بکرێتەوە و جارێکی دی ببنەوە بە خاوەن مووچەی خۆیان. شڤان محەممەد، کەناڵی ئاسمانی، کەرکووک.